مەککە هەرچەنە لە جاهیلیەتا بوو، شاری مەککە یەعنی لە ئیسلاما نەبوو، لە کوفرا بوو، لە جاهیلیەتا بوو، فەرمی قبوڵیان نەئەکرد کەس زوڵمی لێ کرێ، زوڵمیان قبوڵ نەئەکرد لە ناو خۆیانا. تایبەتمەندی قبوڵ نەکردنی زوڵم لە هەر میللەتێکا بێ، ئەو میللەتە ئەگەر قیامەتیشی نەبێ دنیاکەی خۆش ئەژی. ئەی رسول اللە صلی اللە علیە وسلم باسی ڕۆم ئەکا، ڕۆم باسی ئەوروپیەکان ئەکا، یەکێ لەو تایبەتمەندیانەی تیایانایە چییە؟ امنعهم للظلم، فەرمێ زوڵم قبوڵ ناکەن لەناو خۆیان، هەر کەسێ زوڵم بکا لە ناویانا لێی قبوڵ ناکەن، لە هەر کەسێ بێ و لە هەر چیەک بێ، فەرمێ ئەوە وایان لێکا ژیانی دنیایان خۆش بێ، ئەو بۆیە حاڵیان وایە. بەس ئێمە لە ناو خۆمانا یەکێکمان کە زوڵمی لێکرێ ئەوانی کەمان پێی پێکەنین واڵێن خەتای خۆی بوو، لەبری ئەوەی پشتی بگرین نەیەڵین زوڵمی لێ بکرێ. بۆیە ژیانمان ئاوایە نابێ قبوڵی کەین. چینێک زوڵمی لێکرێ هەموو چینەکانی تر گاڵتەی پێکەن، کەسێک زوڵمی لێکرێ هەموو ئەوانی تر گاڵتەی پێکەن، پشتی بەرێن، سوکایەتی پێکەن، قەدر و قیمەتی نامێنێ لە ناویانا. ئێ زوڵمی لێکراوە با بێ قەدر و قیمەتی زیاکا، بێ پشتی بگیرێ، بێ سەر خرێ، بە عەکسەوە. ئێ وازانێ سەرەی ئەو نایە زوڵمی لێکرێ، بۆیە بەیانی کە سەرەی ئەو هات ئەوی کە شەقی نییە. دوو بەیانی سەرەی ئەمی تریە، ئەو دوانەی کە شەقیان نییە، ئەو بەو شێوە هەمووی زەلیل و سەرشۆڕ و ملشۆڕ ئەبێ و هەمووی زوڵمی لێ ئەکرێ و ئەتوێنرێتەوە و ئەچەوسێنرێتەوە و کەسیش نایەتە جواب لەسەر هیچ. وەکوو حاڵی خۆمان ئاوا. هەر ڕێک وا. هەموو وڵاتانی ئیسلامی با هەر نەڵێین کوردستانی خۆمان.